دکتۆر بەشیر نازاد مەراوی لە کەناڵی پەیام. دوو پرسیارم هەبوو سەبارەت بە بودجە. لە چەند ڕۆژی ڕابردوو وەزیری دارایی لەگەڵ لێژنەی دارایی کۆبۆتەوە، ئاماژەی بۆ داوە کەوا هەرێم 630 ملیۆن دۆلار قەرزدار ئەبێتەوە. ئایا گەر ئەم کێشەیە چارەسەر نەکرێتن گرفتی گەورە بۆ شایستە داراییەکانی هەرێم دروست ناکات؟ شتی فەرمی لەو بارەیەوە نییە، شتی فەرمی نییە. ئەوە لەوانەیە قسەیەکە لە کۆبوونەوەکان کراوە، باسی ساڵانی ڕابردوو کراوە. ئەگەر باسی ساڵانی ڕابردوو بکرێ، هەرێمی کوردستانیش مافی خۆیەتی باسی ئەوە بکا کە لە 2014 ەوە تاکو ئێستا یەک دینار نەهاتووەتە هەرێمی کوردستان و جگە لە ساڵی 2019 بڕێک پارە هات. ئێستا لەسەر ئەوە دەکرێت کە لە 2019 لەسەر بودجەی 2019 مەفروز بوو تا بودجەی 2021 ئەو بڕە پارەیە بێت هەرێمی کوردستان، بەڵام لە بیدایەتی 2021ەوە نەهاتووە، چەند مانگێکی 2020 نەهاتووە. ئەدی ئەو ئەمە قەرزانە چییە کە باس بکرێت؟ بۆیە ئەمانە قسەی نافەرمین. ئێستا ئەو 200 ملیارە پێویستە بێ و ئینجا لە پاشان با حسابات بکرێ و ورد بین دەکرێت چێ قەرزاری چێ بوو، ئیشەکان لە پاشان تەسویە دەکرێت تەواو دەکرێت. ئەمە ئەو بابەتەمان لەگەڵ بالوێزی تورکیاش قسە کرد و لەگەڵ حکوومەتی عێراقیش قسەمان کردووە. پێویستە حکوومەتی عێراق ئەمە بە شێوەی دیبلۆماسی خۆی لەگەڵ حکوومەتی تورکیا چارەسەر بکە و ئەو بیانوانەی کەەوە حکوومەتی تورکیا شێتی پێویستە نەمێنێ لە ناوخاشی عێراقدا کە هەیە. بۆیە دیسان دەڵێمەوە بە تەنسیق لە نێوان حکوومەتی عێراق و حکوومەتی هەرێم پێویستە لە ڕێگە و لە کەناڵە دیبلۆماسیەکان ئەو کێشەیە چارەسەر بکرێت.